ئەیە تا ئەو ڕۆژەی دەمرم لانادەم لە پەیمانت، بەین و بەینەڵا جوانن دوو زولفی وەک ڕیحانت، چەند جوان دەدرەوشێتەوە گەرنی پڕ لە مەرجانت، ئاوات و ئارەزوومە شەوێک ببمە میوانت، خۆ دنیا خراپ نابێ ئەو شۆ دێمە جێژوانت، چەند عەز دەکەم لەلات بم دابنیشم شان بە شانت، دەستی چەپەم لەم لت کەم دەمژم خاڵی دێوانت، خۆشە درەنجی شەوێ سەرکەم بە شلکەی ڕانت، بریا و دەسماڵە بەم دەخشێ لە نێو مەمکانت، نەکەی بڕۆی جێمبێڵی تو دین و تو ئیمانت، بۆ سوورە یاخیە دەرناچم لە فەرمانت، تا خاچی فەڕەنسای خۆم دەکەم بە قوربانت، خوایە لە شادی دابی لەگەڵ هاوەڵەکانت، خوایە لە شادی دابی تۆ لەگەڵ دۆستەکانت. الله الله دۆ هەیە دۆ. هەرا دوای دەردم سنوورە لە جوانە و بەرمورە، هەدوای دەردم سنوورە لە جوانە و بەرمورە، هەمووی لە تاوەک چەیە دڵ دەسووتێوە کوورە، بۆنی هەناسەی خۆشە هەدەڵای عەتر و بخوورە، قاقا پێکەنینەکەی دەڵای ساز و سەمتورە، لەگەڵ مامۆستای دێڵێم لە گەعدەی کاکە سوورە، بۆ کاک سوورە یاخیە لە گشت جیهان مەشهوورە، چاوەکانی ماز دەکەم یاخوا کوێر بم لێم دوورە، دۆستی سەلیمی خۆمە پشتم بەویە سوورە، ئاگای لە کاک سوورەی بێ ئەو خالق و غەفوورە، لە پیاوەتی وازایی بەڕاستی بێ قسوورە، لە پیاوەتی وازایی بەڕاستی بێ قسوورە. Yeah. ئای کوانێ وەک یارم جوانن شەو بۆ گوڵە گەزیزە، شیوەن و گریانی من لە تاویاری ئازیزە، خودا بۆ خۆی دەزانێ مدەتێکە لێم زیزە، لە دووری بەژن و باڵای هەموو کاتم پایزە، دەڵێ ئێمە یاری ساومەست بەسیا و ناز و فیزە، جارێک بڵێ خۆشمەوێ بۆم دەبێتە موعجیزە، قاقا و نیگا و نازی تۆ جوانترین سوپرایزە، دەست هەڵناگرم لە باڵات لێم دەن بە چەکی ویزە، بۆ سوورە یاخیە لەکن بەندەی ئازیزە، ئەمە سوورەم خۆش دەوێ نەڵێی با هەوا فیزە، گەعدەی سوورە یاخیە زەوەکەی زۆر لەزیزە، لە ئەڵمانیا و هۆڵەندا و لە فەڕەنساش فایزە، لە فەڕەنساش فایزە. الله الله. حەمە گیان. هەی بە ئینجازەی مامۆستا بەندێک دەڵێم مەمجارە، بە ئینجازەی مام سەید بەندێک دەڵێم مەمجارە، ئەمن فەرمان بێرانم هونەرمەندم چەند سارە، لەناو خەوم مەسێنی دایمە سیلاحم سوارە، خەڵکی هەمووی دەزانێ هەموو قەلبم حیوارە، بۆ خۆشی بەندان دەڵێم احتیاج نیمە بە پارە، من خۆم باسی خۆم ناکەم شایەتم هەوادارە، لە قەزەی تەبەقەشدا دەفڕم وەکو کۆلارە، لێی دەهێمن مامەندی لای مامۆستا سالارە، بۆ کاک سوورە یاخیە دەزانم بە دەمارە، لە بەرەوەی خۆشەویستە پشتی خەڵکی هەژارە، شانازی پێوە دەکەن شاری قەڵا و منارە، ئەو خوایە لێی بەدوورکە خەم و دەرد و پەژارە، هەتا سبەینێ بۆی بڵێم قەت ناڵێم لێی خەسارە، سوورم گەلێ خۆش دەوێ دەمرێ دەو شۆڕە سوارە، لە سەنگەری دوژمندا دەڵێی دینگە و دیوارە. سالار. ئای زستان. زستانی سەخت ڕۆی بڕاوە بەفر و باران یاخوا بەخێر بێی بار وەرزی عاشق و دڵداران گەزیزە و شەو بۆ نێرگز دایگرت دەشت و کۆساران هەستە با بڕۆین دوو بە دوو هەر وەکو جاری جاران ئەی چەند خۆشە ڕاکشێن لە ناو گوڵ و گوڵزاران تاوێ وەرە ئامێزم هەر لە چاوی بەدکاران خۆم دەکەم بە قوربانت هەموو ڕۆژێ دەزاران جوانی وەک تۆم نەدیتیە گەڕاوم خاکی تاران دەست هەڵناگرم لە باڵات بمبەنە پای سێداران بۆ سوورە یاخیە و بە یادی باقی یاران بۆ سوورە یاخیە خۆزگەم بە جاری جاران چووپەکانی لە ڕێن با بە من شەرمەزاران چووپەکانی لە ڕێن جێ نادەن بە باوباران جێ نادەن بە باوباران. هەرا دوای دەردم کانیە جوان دادەنێ پانیە مەگڕ و مامەش و پیران جوانێکی وای تیانیە هەی لە بەهاری بەختم سەوزایی تێدانیە هەموو سەربەندەکانم بۆ کاک سوورە یاخیە ئەو چاوانەی مازەکەم مەبەستم برایەتیە تازەی شوقە کڕیە هیچ کەسێ نەیزانیە ئەگەر بەسەهوو نەبم لە قەریە لوبنانیە. ئای جوانە چاوی شانازی بۆچی پێم نابی ڕازی بابانێ با بدوێران لۆها بە عیشوە و نازی هەر کاتێ دەدوێنم وا ڕووگرژ و ناسازی هەر کەس لەو قسەی یاریوی عاسڵ دەبێ مرازی سندم خواردە دەیهینم بە شەرعی مەلا و قازی لە داوی عشقی ئەفسەی بەندە نابێ دەربازی تازە کراسم بۆ کڕیوە لای دوکانی بەزازی لە دووری ئەو قسەی پیر بووم دەلەرزم وەک هەزازی بۆ وەستا ڕای کۆیە نەیبینم بە بێنازی شادی وەستا ڕای کۆیە ئەو جەلدەی دەمە گازی بەندی سوورە یاخیە نەژی بەبێ مەجازی دووبارە بۆ سوورەیە بالێم نەبێ ناڕازی ئەو شوقەی لێ پیرۆزە و گۆشت قابیلە بە بازی ئەو شوقەی لێ پیرۆز بێ و گۆشت قابیلە بە بازی. هەی تاکەی گریان و ناڵە ناچێتە سەر بەم حاڵە مەیگەر خێرا مەیبێنە ئیشتیام لە بادەی تاڵە بۆم تێکە با سەرخۆش بم هەی کە تارێوی پیاڵە خەمی تازە چەند ساڵە هەمووی لە دڵم ڕاماڵە هەزار خۆزگەم بەو کەسەی کە مردووە و لە چاڵە زۆر بێزارم لەو ژینەی خۆشی تێدا مەحاڵە خۆشی و شادی ژینی من هەمووی خەونە و خەیاڵە خەمەکان بەلێشاون خۆشیەکان بە مسقاڵە ئارەزوو مەرمردنە هێندە زیندەگیم تاڵە ئەوەی تۆ بۆی دەسووتەی ئەو لە تۆ بێ هەواڵە بەخوا دنیا وایە لە چی دەپرسی خاڵە لە کۆنەوە وا باوە یەک بۆ یەکی عەوداڵە یەکێ ژیانی خۆشە یەکێ زیندەگی تاڵە یەکێ مەس و خەیاڵە یەکێک لەسەر بەرماڵە یەکێ لە ڤێلای دەژی یەکێک بێ ماڵ و حاڵە یەکێ دڵداری دەکا یەکێ عاشقە منداڵە یەکێ غیرەتی نییە یەکێ ڕۆسەمی زاڵە یەکێک بێ ئیش و کارە و یەکێ دایمە سەرقاڵە مەسەل لای پێشینانە وتراوە چەندین ساڵە هەتا فەرز وەسابێ دەڵێن سوننەت بەتاڵە هەر کەس عەسڵی قەرەج بێ شاش بێ چاوی لە سواڵە هەزار خۆزگەم بەو کەسەی چاجوانێکی لە پاڵە تۆ سەیرێکی بێلانە لا هەمووی دەست بەتاڵە پیر بۆ بەندی بۆ نایە دەڵێ زمانی لاڵە. هەی ئەم شەو دڵم زۆر خۆشە مام سەیدم لە پاڵە قوربانی مامۆسا بم خۆی و ئەو دەنگە زواڵە بۆ کاک سوورە یاخیە ئەو بەندانە ڕاماڵە هەر وەجبە یەک بەڕێیکە هاتنەوەی زۆر مەحاڵە. هەی قوربان وەسا ڕای کۆبم قوربان وەسا ڕای کۆبم ئەو جەوە چۆنە خاڵە ئەو نەسیحەتە دەکەم ئەک بە دووربی لە ناڵە قەت فێری مەشروب نەبی حرامە نەک حەڵاڵە بەڵام جەوی زۆر خۆشە ڕایکۆ ئەو شتە تاڵە. جوان و نازەنینی جوانی سەر ڕووی زەمینی بەخوای ئێندەم خۆش دەوێی چاوم بەس تۆ دەبینی دەترسێم پێکی نەگەین وەک فەراد و شیرینی وەکی مەزنون و لەیلا و وەک مەم و خات و زینی خوانەکە بۆ من نەبی دەژێڕم ماتەمینی دەمرم سەر دەنێمەوە بە غەمباری و غەمگینی هەزار خۆزگەم بەو کەسەی تۆ دەبیە هاوسەرینی دەبێ ئەو ڕۆژەکەی بێ بەندە بەبووشیت بینی ئەمن باهری ڕەش و کڵاشی پەڕۆینی ئەتۆش بایزلی کوردی یا بەزلی بوچینی لا پەلامدا بوچێک بی دەست لە دەستم ماڵینی سیبەت کار و عەسوودە بڕوازمان لێبینی وابزانم لۆ من نابی ئاماز خەونە دەیبینی بۆ سوورە یاخەیە مەردی سەر ڕووی زەمینی قاچاخچی فەڕەنسایە بەرزە بەقەد سەفینی ئەمن سوورەم خۆش دەوێ دوژمن مەرجی نەبینی شادی وەستا ڕایکۆیە شایستەی ئافەرینی گەعدەی سوورە یاخیە نەتبینم بە غەمگینی لەگەڵ فەرمان بێلانم ماشەڵڵا خوێن شیرینی حەرفە قازی لێ دەدا ئەو شۆوەک لەم بەرجینی ئەو شۆوەک لەم بەرجینی. قوربانە بم مامۆستا سەروەری بۆ منی هەموو کاتێ قوربانە بم. هەر شیرینە دەڵێ شەربەتە جوانە ڕەزا جەنەتە هەموو قەڵازێ پێ بدەی لەسەرە من بەمنەتە. هەیەوەی تەسویرمان دەکا حەتمەن مامە هەڵمەتە. هەی سەید هیمدادیشی لەگەڵە ئەوی زۆر بلیمەتە. هەی بەندی من و مام سەید وەک فیشەک بە سورعەتە نیشان لە هەر کەس بگرین پێکانی 100%ە. هەرە بۆ سوورە یاخیە بۆ کاک سوورە یاخیە ئەوە تەبیعەتە دەڕانیەی وا میوانین بژینە و جەماعەتە بۆ کاک سوورە یاخیە قاچاخچیە بلیمەتە هەروەج بەیەک بەڕێکە دەرچوونی 100%ە دەرچوونی 100%ە. لەبەراو بەژنە دەمرم ڕێکە وەک عیزەرانی لەبەراو زولفەن دەمرم ڕەشەوەشی قەترانی زولفی پەخشان پەخشانە ئاڵۆزەن لە سەرشانی لەبەراو برۆی دەمرم قەوسەوەشی کەوانی لەبەراو مەمکەی دەمرم خڕەم وەشی فنجانی ئاوات و ئارەزوومە ماسکم سەری کوڵمانی خۆشە لایەگەڵی زودبی شەوێ تا بەیانی شیام نوە و سەیلەکە ڕووی ڕەش بێ وەک شەیتانی هەموو ڕۆژێ دەزارن خۆم دەکەم بە قوربانی دوێنێ چاوم پێکەوت لەکن هوتێل دیڤانی سەعشی چۆنیم لەگەڵ کرد پێم بۆ بوونی گەرانی وەشی زارە نەماوی ڕەنگ زەرد و شەرمژانی وەکوو زارە نەماوی ڕەنگ زەرد و پەرێشانی پایەدار بێ سەگ فەرمان دانیشتم شان بە شانی بۆ فەرمان بێلانەی وەستایە لە گۆرانی وەستا ڕایکۆ لێرەیە خۆم دەکەم بە قوربانی شادی وەستا ڕایکۆیە شێ دەڵێ تۆ ئاغانی بۆ سوورە یاخیە جوانە دەست و فەرمانی قاچاخچی فەڕەنسایە شێشان دەدا لە شانی هەرچی دۆستە باشا بێ بمرن دوژمنەکانی دووبارە بۆ سوورەیە هەروە دەبێ گۆرانی لە هەولێرەوە ڕز بووم غار دەدەمە لوبنانی لە هەولێرەوە ڕز بووم غار دەدەمە لوبنانی. قوربانە بم ئوستاد گیان.